خوای پەروەردگار لە شەئنی پێغەمبەرا ئەفەرموێ صلی اللە علیه وسلم النبی اولی بالمؤمنین من انفسهم اللە اکبر ئەفەرموێ پێغەمبەر صلی اللە علیه وسلم لە ئینسانی ئیماندار بۆ نەفسی خۆیان بۆیان باشترە. من یەک پرسیار لە ئێوە ئەکەم بە درێژایی تەمەنتان هەتانە تەمەنتان زۆرە و ئەوانەشی کە دانشتوون بۆ بەردەوام ئێوە ئەڵێن مامۆستا سەری لێمان تێکدا مامۆستا من پێشتر ئەموت ئێوە خەتاتانە خۆتان ناتانەوێت تێبگەن ئێوەش خەتاتانە و ئێمەش خەتامانە خەتاکەی ئێمە لەوە سەرچاوە ئەگرێ پیاوی وا هەیە هێندە متەمەسیکە بۆ مەزهەبێک وەکو عەسری جەهالەت چۆن ئینسانێکی جاهیل ئەیویست خزمەکەی خۆی سەرخا بەبێ ئەوەی بزانێ زاڵمە یا مەزڵوم، ئێمەش وامان لێ هاتووە هەر گروپە و تاقم و هەر کۆمەڵ و خەڵکێک لە دەوروپشت خۆمان بێت ئیتر ئەوە سەر ئەخەی نامانوێ بزانین لە شەرع و لە ئیسلام و لە زانایانا چی ئەوترێ و چی ئەگوزەرێت.